گۆشەی مەیخانە نەبێ بەسی دەڕوام یادا ئەم ڕۆژانە منە یادا دەتوت بەرزم منادا بەس بەوە دڵگرانم مەیلی منت بە کابرادا لە پڕ مەیلی لێم ساک بوو ساک بوو دەتبت بەڕادا کە ڕۆژێ منت بینی ڕووت نەبوو ئەو لای لادا لە ڕوخسارم مەڕوانە لە ڕوخسارم مەڕوانە قات نەڵێی دڵی شادە لە ڕوخسارم مەڕوانە قات نەڵێی دڵی شادە سنووری خۆشەویستی خۆشەویستی خۆ ئەی خۆشەویستی خۆ ئەی من ئەو سنوورم لادا بە جۆرێک ئاڵوودە دەبووم خەڵک وتیان موعتادە گشت شەوانە خەیاڵت دێتە لام وەک ڕادە لە گەعدەی ژاکاو خانم نووری چاوی مەحموودە لە گەعدەی ژاکاو خانم نووری چاوی مەحموودە زانیار جوانی لێی دەدا زانیار بۆ خۆی ئوستادە هەڵمە جوان تەسویر دەکا هەڵمە جوان تەسویر دەکا لە تەسویردا ئوستادە چی دوژمنی هەڵمەتە چی دوژمنی هەڵمەتە سەری خۆی لە دیواردا ئەگەر بەوەش ڕازی نییە قومێ لە ئاوی ساردا قومێ لە ئاوی ساردا. چاوهش تاکێ خۆت من نەماوەش دڵی من مەشینە ئەشتم بەدوو لاوی گەشت کاتێ شەماڵیش دێ وەلا دەنێ پەردەی ڕەش زەینی وێکی تنگاش بۆ من وەکوو گوڵینە عاشقی لەو هەموو جوانیان ڕێکانی مەرکەبیە بەش وردە خاڵی دەوری ڕووی دەوری ڕووی دەوری ڕووی مەنەستە گێڕن گەردەش دێوانەی ئەو چاوانم دەردت لە ماڵم ڕووگەشت جوانی وەک تۆم نەدیوە ئاگات هەبێ لە ئێمەش سەد بەند بۆ شاکاوی دوایە پێم نەڵێ چاوەش دوایە پێم نەڵێ چاوەش. هەی ئامینێ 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 هەسەر مەزاری نەبووە کەلا قەومی کوردانی تا دڵۆپەی خوێنی من کوردم و کوردستانی پێویست بێ بۆ وڵاتەکەم چەکی دەخەمە شانی مردنم پێ باشترە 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 لە ماڵ بی وەک ژنانی دەرجی دوژمن دەوەستم وەکو سەرۆک بارزانی ئێمەش لە ڕێبازیین تا بژین لە ژیانی یاخود وەکو کاکۆسرەت هەر ناز بخەمە شانی کاکۆسرەت بە بێوەسف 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 ئەتۆ شێری کوردانی زۆرمان هیوا بە تۆ بوو مامزەلا تاڵەبانی گەر کفر نەبا دەموت دوعا لە لای یەزدانی خۆتگا قەت ئەجەل نەبای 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 نەبا ئەجەل نەبا لە ژیانی بۆ سەرکردەکەی خاکی یادی کاک نوشێروانی ڕۆمانی هێز حزبێنیە هەتا بڵێی فڵانی ڕۆمانی پێشمەرگەیە بۆ کورد و کوردستانی ئەمڕۆ بە شانازیەوە وام لەگەڵ کاک ڕێکانی هەڵمە تەسویری دەکا لە گەعدەی ژاکاوخانی زانیار جوانی لێی دەدا لێی دەدا لێی دەدا لێی دەدا ئوستادی ئوستادانی لە ڕۆژی و ڕگزانی بۆی ئەڵێم زۆر بە جوانی کەسی دەراقەت نایە سوێ نەخۆم بە قورعانی هەڵمەت لە دەورت گەڕێم ئەی گەڕێم ئەی گەڕێم ئەرگەڕێم ئوستادی هەموویانی لە گەعدەی ژاکاوخانم پێشکەش بکە ئەی لە گەعدەی ژاکاوخانم پێشکەش بە ژاکاوخانی لەگەڵ کاکە ڕێکانم بۆی ئەڵێم زۆر بە جوانی ئەمڕۆ لە خزمەتیدا مەروەیدا مەروەیدا بۆی ئەڵێم زۆر بە جوانی بە دوو قۆڵیت بۆ دەڵێم لەگەڵ کاکە ڕێکانیە. زلفی بەرنەکەبایە زاری بە مەرحەبایە دۆستی باڵ و بەرگیانم دۆستی باڵە مەریایە ئەگەر بەمزانی بایە ئەو دڵم نەدەدایە دەڵێم بۆیان. جوانی ناڵای سێ لەوەیدایە ئاگری شەق هێندە جوانە خاناو ڕەنگت لێدایە زولفە ڕەشماری چەنگی ئامادەن بۆ هەرایە ئاگری شەق هێندە جوانە دڵم بۆی شەیدایە لە عشقی ئەو چاوانەت هاتووم پایە بە پایە زاری وەک ڕێکانی هۆی لە سوێی باڵە شەیدایە شێتی چاوی مەستی تۆم بەوەی نێوی ئەڵایە جوانی وەک تۆم نەدیوە لە کەرکووک و بەغدایە لە عشقی تۆ عەوداڵم دڵم شێت و شەیدایە نامەڕەنجینەکانت هەتا مردن لەمایە قعدەی شاکە و خانمە باڵور پێ لە پەڵایە لە خزمەتی دامە ئەو سەرم لە ڕەدایە ئەوڕۆ باشی بۆ دەڵم باڵور پێ لە پەڵایە ئەو کارم کاک مەحموودە بۆمە زیاتر لە برایە تازە هونەرمەندە سەرکەوتوو بێ خودایە لێیە گۆرانی بێژەن بەوەی نێوی ئەوایە بەڕاستی دەنگی خۆشە خەڵکی دێتە سەمایە بە شانازی بۆی دەڵم بەلوور بێ لە بەڵایە هونەرمەندی وا هەیە لەو منارە و قەڵایە بەڕاستی خۆشەویستن ئەوەی لە هەولێردایە ئەو کەسەی گۆرانی بێژمێ من بۆی دەکەم دوعایە لە ژیانی سەرکەوتوو بێ کاری گردیشی وایە لە خزمەتیاندا هەمە هەتا دنیا دنیایە پایەنار بینە ناڵێ بۆ شەنگاوم دانایە ئەڵێ ئەوڕۆ کە بۆچی هیچ ناوم نەگوترایە شاکاشیان خۆت دەزانی بەوەی نێوی ئەڵایە تەنیا ناوی جەنابت ئەلاو قەعدەی تێدایە جا چۆن دڵت دەشینم فرقەولم پێدادایە هەتا ئەو ڕۆژەی دەمرم بەوەی نێوی ئەڵایە کێ ڕەز لە ڕێکەم بگرێ ڕێکەم پشت و پەنایە فیلم بەرداری چاکە هەڵمەتم مامۆستایە هەڵمە زۆر بەناوبانگە نێو منارە و قەڵایە لەلای ڕێکانی بەزە پاک مەلا مستەفایە بۆ سەنگەر سەماقوڵی یادی لێیانداندایە سەنگەر لێر و کانەبا سەنگەر لێر و کانەبا باشتان گوت لەو هەوایە سەنگەرم زۆر خۆش دەوێ ماڵێمە باش نەکرایە هەتا ئەو ڕۆژەی مابم بەوەی نێوی ئەڵایە گەر بچم بۆ هەر شوێنێک سپاتم لە دڵایە مەحمووژیان بۆ دەڵێم وەی نێوی ئەڵایە مامۆستا زانیا خۆش بێ هەرگر بێنە سەمایە. ئای هاتەوە کەوشا کەوسە زۆر کەسی کرد پەرێشە ئەو کچە دەچێتەکانی گۆزەی کردووان لەشە لەداخی ئەو زوانەیە کارەما خەڵکێشە مریدی خانەقامە مریدی خانەقامە وەکو زۆفی و دەروێشە ڕوخساری ساف و جوانت هەر وەکو ماژی نەخشە ڕوخساری ساف و جوانت هەر وەکو ماژی نەخشە شایەتە بۆت بنووسرێ هەزاران شعر و پەخشە هێندە بیرت لێ دەکەم تووشم بووە سەرێشە هەر وەک سەردەشتی دەڵێ زوڵفت مەکە پەرێشە دڵسۆزم بووی لە پێشان وەک کراسی مامەشان دڵسۆزم بووی لە پێشان لە پێشان لە پێشان وەک کراسی مامەشان تۆم لە ژیان دیاری کردووە تۆم کردووە تا دەستنیشان وتم کاری سێوتم وتم کڕیاری سێوتم جارێک پێم بدە نیشان وتی پێت نیشان نادەم وتی پێت نیشان نادەم کارە تا زیاد کێشە بە پێشوازی باڵات بێ بە پێشوازی باڵات بێ هەولێرا تا کرمەشان لەگەڵ خاڵێکانم ئەوە دانیشتم لە شان لەگەڵ خاڵڕێکانم ئەوە دانیشتم لە شان یادی ئیسماعیل سەردەشتی ئوستادی شعر و پەخشان ئەوە بەندی قەدیمی بەند قەدیمی لە پێشان. عەینی چاوی تۆ دەکەم تێر نابم لەو شەوانە لە دووری بەژن و باڵادا و دەڵم ساگەتانە هەیە وێژانێ باڵای بۆوە خەڵا نەدانەدانە ناتوانم هەڵی ڕەشم سکاڵای ئەو دەورانە لە شەیدایی دامەزنون وەک من نەبووە تێوانە وەڵات بە قرینشی کوژرا من بە زەوری زەمانە کوشتەسیم و کاکەمە من کوشتەی تیروکانە مەتڵەبت کەم کێشتانە وا بارگان لە نێوشانە ئاوێزانێ پاڵای بە دۆستی بەڵام شەژوانە کەمارەی پشتێ بەسوە لەگە کراسی شێخانە هەڵمەت فیلیم بەردارە بۆی دەڵێم بەو چاوانە لە خزمەتیێندا هەمە نەدرۆیانە بوختانە پایەنار بێنە ناڵە ڕێز و لەسەر سەرانە بۆ مەحموود ڕۆمانیا هەی بۆی دەڵێم ئێستاکانە جار بەندان دەڵێ یاری بابی کەیوانە پێم سەردەشتی خۆش دەوێ لە درۆیانە بوختانە یاری سەردەشتی دەکەم لەو گەعدە و نەوارانە. فەقەت بە یادی سمایلی کە دەسمە و نەوارانە داواتان دەژێڕم کۆرای دەکەم بێگانە ئەمنیش یادی لێ دەکەم نە درۆیە نە بوختانە نەرمەندی گەلی کورد ئای مامۆستای بەتوانە وەسفی تۆیان پێ ناکرێ هەزاران داناوسانە هەر کاتێک نێوی دێنن دوو چاوم پڕگریانە سەر ڕەحمەت لە قەبرەکەی 200 کلە و چێلانە یا ڕەبی بێ بەڵا بێ ئەوەی لێرە میوانە لە خزمەتیان دامە نە درۆیە نە بوختانە پایەدا بێن نەناڵە ڕێز و لەسەر سەرانە ئەو ئاوازەی بگۆڕە پێم وا بەندی پایانە.